لەبارەی تورکیاوە وەک پێشبینیتان دەکرد زۆر باسی تورکیامان کرد. ئەنجومەنی یەکێتی ئەوروپاش گفتوگۆ لەسەر ئەو بابەتە دەکات و باسی کێشەکان و پەیوەندیەکانمان لەگەڵ تورکیا دەکەن. هەموو وەزیرانی دەرەوە بۆچوونیان وابوو کە هیچ گۆڕانکاریەکی ڕیشەییمان نەبینیوە لە ئاراستەی کار و هەڵسوکەوتەکانی تورکیا. بە پێچەوانەوە دۆخەکە خراپتر بووە. چالاکیەکانی سایزمیک و گەڕان بەدوای وزەدا هێشتا لە ناوچەکە لەلایەن تورکیاوە بەردەوامە. بۆیە وەزیرانی دەرەوەی یەکێتی ئەوروپا پێیان وایە کە دۆخەکە ئەرێنی نییە. هەر وەزیرێکیش بۆچوون و ڕاوێژی خۆی دەداتە سەرکردایەتی وڵاتەکەی خۆی لەو بارەیەوە. بۆ ئەوەی لە کۆبوونەوە زۆر گرنگەکەی ئەنجومەنی یەکێتی ئەوروپا کە بڕیارە کۆتایی ئەم هەفتەیە بەڕێوە بچێت بڕیای لەسەر بدات.